پەندی پیران و. فەرموودەی ژیران. وشەی ماڵ لە پەندی پیران و فەرموودەی ژیران. ماڵی ئەم دنیا بۆ شەوق و زەوقە، زەوقت نەمێنێ بەڵایە تەوقە. ماڵ بکەرەوە نەک ماڵە کۆڵە، لە ئیشی بێ نرخ هەڵمەچۆ ڕۆڵە. ماڵ بۆ پیاو ئەبێ و ژن ئەبێ بەدناو، لە ماڵە و دەرگای پێ دەگرن تاو تاو. ماڵ فیدای گیانە و گیانیش لە بۆ گۆڕ، خەرجی کە بۆ گیان مەمرە بە سەرشۆڕ. ماڵ گسکی ئەوێ و گسکیش تاڵێ بەن، بێ یەکتر ناژین گەدا و دەوڵەمەن. ماڵی بە دۆیە و دۆکەش بە بۆیە، هەر کەسێ وابێ هەر ڕەنجەڕۆیە. ماڵ بە ژنەوە خۆش و ئاوایە، هەچەن بێ ڕۆڵەی کۆرپە و ساوایە. ماڵ و سامانی خۆت بردە ماڵان، ناگەڕێتەوە ئەچێ بە تاڵان. داهات و ماڵت کەمە یا زۆرە، دەستت تێ نەچوو بۆ چەکمە بۆرە. ڕاستیان فەرمووە ماڵی خۆنەخۆر، ئەبێتە نسیب کاکی چەکمە بۆر. ماڵت بگۆڕی باش و ڕەوایە، هاوسێ ناگۆڕێت بە هیچ دەوایە. لات و ماڵ سوتاو ئەبنەوە بە ماڵ، بەڵام سکەڕۆ مەحاڵە مەحاڵ. ماڵ فرۆش ساڵێ تێر و بەڕێزە، ماڵ سێنیش ساڵێ برسی و بێهێزە. کێ ماڵ کاتەوە و زەماوەند بکات، پەروەردگارمان خۆی ڕێکی ئەخات. نەختینە لە چاڵ، خاوەنی لە ماڵ، بێ خەم بخەوێ ئەمساڵ بۆ ئەوساڵ. ماڵ لە خاوەنی نەچێ حەرامە، بۆن و بەرامەی بۆ تۆ وەرامە. وایان داناوە ماڵ لە سەر مرێ، خێرا زیاد ئەکا زوو بەر ئەگرێ. ماڵ و زێڕ و زیو سەروەت و سامان، وریا بین نەبێ بە کۆڵی پامان. قەت یەک ناکەون ماڵ لەگەڵ کەماڵ، یەکێکیان ئەبێ یان کەماڵ یا ماڵ. ماڵمان بە تاقی تەنیا ناخورێ، چاکە و پیاوەتی بێ ماڵ ناکرێ. ماڵی بێ میوان وێرانە و چۆڵە، بە میوانەوە ئاوایە ڕۆڵە. ماڵ وەک گیا نییە بە نرخ و برەو، هەتا ئەتوانی بیدە بەم و بەو، هەرچیەکت کڕی بیبینە تەواو، چون وتویانە ماڵ مەزەنەی چاو. ماڵ ڕیشی خێوی ئەیخاتە فرۆش، نرخ و بازاڕی ئەخاتە خرۆش. ماڵ هینی ژنە، ژنیش هی پیاوە، ڕۆحیان ئاوێتە و پێکەوە ژیاوە. ماڵت یا ببێ بۆ ڕۆژی غەرەز، یا پێی چارەکە نەخۆشی مەرەز. مەڕوماڵاتیان بردووە بە تاڵان، کەچی بۆ گیسکێک گەڕۆڵ ئەیناڵان. ماڵت ماڵ نەبێ، خۆت مەکە بێ حاڵ، کە بازاڕت بوو ئەبیتەوە ماڵ. درگا و میزانی ماڵت مەحکەم کە، لە دز و جەردە حاڵت بێ خەم کە. بە دز و جەردە ماڵت مەسپێرە، ئەمڕۆ هۆشت بێ سبەینێ دێرە. ماڵی پڕیەتی لە ڕازیانەی ورد، لە تاو دڵێشە خەریک بوو ئەمرد. ماڵمان بە شێوە خۆشترین ماڵە، بەڵام کیسەمان خاڵی و بەتاڵە. دزی بێ ئینساف داوێ لە ماڵی، بۆی ماوەتەوە گسک و ئەشغاڵی. هەر ماڵێ بێ بەش لە نووری خۆرە، حەکیم لەو ماڵە هاتوچۆی زۆرە. ماڵێ تیشکی خۆر نەیدا لە ناوی، حەکیم تێی دەچێ لە بۆ تەداوی. بیری بێ دۆڵچە بێ سوود و ناوە، ماڵی بێ ژنیش چۆڵ و شێواوە. ڕاستیان فەرمووە ماڵی بێ ژنە، هێلانەی گەرمی شەیتان و جنە. ماڵی بێ گەورە مەزادخانەیە، شەڕ و تانەیە و چەلەحانەیە. ماڵی بێ میوان وەسە گۆڕسان، میوان پەروەر بە وەک خواپەرسان. ماڵی بێ حەوشە قاچی بێ کەوشە، حەوشەت کردەوە ئەوسا بێ خەوشە. سامانێ نەخورێ هەمووی زەرەرە، ماڵی دوای مردوو بۆ دوعاکەرە. ماڵی پڕ لە دۆ پڕیەتی لە مێش، دارا لێی جەمە گەنە خۆر و خوێش. پڕە لە گەنم ماڵەکەی کۆکۆ، نایخەنە قەبری تاقە دەنکێ جۆ. ڕێم کەوتە ماڵت جارێ بەڕێکەوت، ماڵی تۆش نەبێ نزیکە مزگەوت. ماڵی بچکۆلە و ڕزقی بەربڵاو، ناکەونە یەک بە هەزار سڵاو. لە ماڵی جوانان شایی و یارییە، ماڵی ناشیرین شین و زارییە. یارمەتی مەدە و ماڵی جەم مەکە، یا لای ئەم و ئەو حەیای کەم مەکە. چاو لە دوا مەبە چیت دەرچوو لە دەس، ماڵی چاو لە دوا خێر نادا بە کەس. ماڵێ حەرام بێ کەمە یا زۆرە، بە تەنیا لایەق بە حەرام خۆرە. ئەوەی حەرامە و هەوڵی بۆ ئەدرێ، ئاخری لە ڕێی حەرام خەرج ئەکرێ. ماڵێ حەڵاڵ بێ هەرگیز نافەوتێ، با بیشکەوێتە دەس لار و چەوتێ. ماڵی خۆم ئەدا لە ناوچاوی خۆم، بە منەت ئەیدا نان و ئاوی خۆم، وەهام داناوە ماڵی خۆم بۆ خۆم، وەک نان و هەنگوین هی خەڵکیش ئەخۆم. ماڵی خۆڕایی و دڵی بێ بەزە، ماڵ لە بەین ئەبا وەک ماران گەزە. ماڵی خۆی ئەدا مەنێ دوو شایی، بۆ سواڵ ئەگەڕێ شار و ئاوایی. یارۆ ماڵی خۆی ناچێ بە دەمیا، بۆی پەرێشانە وا لە ماتەمیا. ئیشی خێڵەکی ئەم بەرەو بەرە، ماڵیان ئەوەیە لە کۆڵی کەرە. ئەم ماڵە ڕەنجی شانی خەلیلە، کەچی هۆی فیز و هۆشەی جەلیلە. ماڵی ئەم و ئەو لە پڕ بوو بە ماڵ، ماڵەکەی منیش بوو بە بەیتولماڵ. ماڵی خەڵک ئەخۆم بە مفت و بەلاش، ماڵ و سامانی خۆم ئەخەمە پاش. ماڵی ئەم دونیا ئەخۆم بە باشی، بۆ قیامەتە خێر و پاداشی. سامانی دونیا چڵکی دەسانە، وەکوو مانەوەی بەفری زستانە. ماڵی خۆشەویست قەزاوەگێڕە، هەر ماڵ تیا بچێ مرۆڤ خۆی زێڕە. سامانی دونیا زیو و تەڵایە، زیاتر لە نیوەی ڕەنج و بەڵایە. سەر ناشکێنێ ماڵێ زیادە بێ، ماڵە با تیا بێ هەر ئامادە بێ. ماڵی سمۆرە داری قلۆرە، ماڵی هەژاریش تەسک و ناجۆرە. ماڵی فرە کوڕ پڕ لە قڕە قڕ، هیچیان بۆ ناکرێ لەبەر مشتومڕ. ماڵی قەڵب سەر و بەر خاوەنێتی، هەتاکو مردن هەر پاوەنێتی. ماڵی پڕ لە کچ وەسە ئاوێنە، جوان و ڕازاوە و پاک و خاوێنە. ماڵی ئامادە و تازە کراوە، وەک جل و بەرگی تازە دووراوە. شتی کەم گەمە بە خاوەن ئەکا، بە ناحەق خێوی خۆی پاوان ئەکا. ماڵ لە گوێ شیوە، ژن کچە تیوە، هەتا بناگوێی لە قوڕ چەقیوە. ماڵی لە هەوار، کاروبار لە شار، بەو هاتوچۆیە کەوتۆتە ئازار. خواردنی ماڵ و سامانی مفتە، بە لەزەتترە لە قلیە و کفتە. سامانی مەردان لە بنە بەردان، ئازادە ژیەت لە شاخ و هەردان. ماڵی نامەردان ببێ بە کابە، سەری پیا مەکە ژیر و دانا بە. خانوو ماڵێکی نییە لە شوێنێ، لە خۆیەوە دەرگا و پەنجەرە دێنێ. ئەوە کوڕ نییە بۆیە تۆش کوڕی، خوای گەورە ماڵی نەبوونی بڕی. ئەو بەڕێزانەی ماڵیان وا لەبەر، دوورن لە هەرا و بەزم و سەگە شەڕ. کاتێ دڵگیر و خۆشە ماڵی ورچ، نزیک بێ لە باخ ترێی کاڵ و کرچ. بەش بەشی ئەکەن ماڵی وەجاخ کوێر، کەس و کار ئەیبا و یا ئەیکەن بە خێر. ماڵ پۆشتە نەبوو وەک لەشی ڕووتە، شڕ و دزێو و سووک و نابووتە. ماڵی ڕووخۆشان زوو ئەکرێتەوە، جەزا و پاداشتیان زوو ئەدرێتەوە. ماڵی ڕۆشتنە بە واتای پێشوو، ئاوایە و تێیدا ئەکرێ هاتوچوو. هەر ماڵێ بەرز و گەورە و هەراوە، خاوەنی شاد و دڵی کراوە. ماڵی وەکوو کای سەرملەی لێ بێ، خۆیشی نەزانێ بە نسیب کێ بێ. قەرەباڵەخە و کاروانسەرایە، هاتوچۆی زۆرە و هەراهەرایە. چون ماڵەکەیان بووە بە ماڵێ، خەلە و خەرمانیان ئەکەنە چاڵێ. ماڵیشی بە دەست دزان براوە، ئیمانیشی چوو دەریش کراوە. ماڵی پڕ هەرا کاول بێ باشە، بە دیمەن ماڵە لە ناوە ئاشە. ماڵ و دووکانێ دووکەڵی تیایە، سپی کەیتەوە ئەچێ بە زایە. ماڵێک بۆ خۆشی قلمۆ بێتەوە، بە گریان و ڕۆ ناگەڕێتەوە. ماڵێک نەخۆشی لێ ڕاکشاوە، ئیسراحەتێکی تێدا نەماوە، ماڵەکەی هیچی تێدا نەماوە، ئەڵێی هەلاجە گسکی لێ داوە. وایان داناوە بۆ ماڵە گەورە، نان و پڵاو و خواردنیان چەورە.